ئەم هەتاواوە کە کوڕەنم لە بیرچێت و سێم جەو خۆشە بکەن. نەیخۆشی ویسەنوەرن لەگەڵ ما با بڕین تۆزێ بۆ بازار بزانین دنیاکە چۆنە لێرە لە دەرەوە. حاڵیان ئێستا کەس نەبینم لە دەرەوە. نەیبینم ئەگەر هەر ئەوە وشکوت بین گوێمە لە هیچ نییە. بەس گوێم لە چۆلەکەکانم. کەس بە دەرەوە نییە. حاڵی فلیمەکەی ئایم لەجەند بینیوتانە زۆر خۆش و فلیمە ئەوخژم بۆ هەڵساوە دەڵا خۆشی ویستان بە تۆزێ کورتە ڤیدیۆکتان پیشان بم سوید چۆن ئێستا هاتوین بۆ ئەم منتیقە خۆشە ئێستا دوسێ ڕەسمە گرین ئینجا ڕوین بۆ بازار دەیبینن چاوەن ئەم شوێنە خۆشە زۆر هادیە زۆر کەسی لێنێ ناترسین لە کۆرۆنا حەڵە بیرم لەوە نەکردەوە ئەمە شوقی پیرەکانە زۆر خۆشە زۆر خۆشی و هادیە کەس نایەتە دەرەوە ئێستا هەمووی بخۆی و عەربانەکەی و ڕۆشتوون باڵێ بۆ کێو بۆ پیاسە بانیان ئەڕم بۆ ڕێز و پیاسە ئەخر لەم و دووە کەس ناڕادەرێ با ئەڕم بۆشەین چۆڵانی خۆم سوودە چۆڵە وەکو سلمانی و ئەم شنانە قرباڵاغ نییە ئەیبینن کەس بە دەرەوە نییە ئێستا ئەڕۆین بزانی خەڵکی پێویە مۆڵەکان بازارومانە بابڕین ئەوەش خەستەخانەکەیە خەستەخانی خۆمان ئەوی خوارەوە ئەلێرە بۆوانی کۆرۆنەیە پرسیارم کردووە چۆن قەرباڵغا ئەمە شوێنی کڕینی شتومەک و خواردن و ئەمانەیە سوپەرمارکێتە بەر ناکەوێت بەر ئەوە هاتین بۆ ماکسی لە هەموو شارێک لەم سویدە ئیکە ماکسیەک هەیە مەتا هاتین ژوورێ سێیکە سارە پڕە ئەوە هاتووین بۆ سوپەرمارکێتێکی گەورە ناوی سیتی گرۆسە بزانین شت تاو بۆ لێرە هەوێر شتۆزێ قەڵەبار هە بەڵێ ئەسێر کرد با پشانتە بەم ئەوە شەڕیان کردو لە ئەناس شەرە خوتۆیان کردووە بزانین چی تەواو بوو ئەدەی ئەمە شوێنی برنجەکانە ئەوە تەواو بووە ئەمە کوسکوسن ئەمە ئەندۆمیە مەخەرۆنی یس بزانین ئەمە پاستەکانە پاستە ماوە باشە بەس ئەوانە تەواو بووە ئەمە پاستە هەرزانەکەی تەواو بووە ئمە چییە؟ گەرەش تەواو بووەڵا ئەمەش مەخەرۆ نییە بە سێرکەین ئەمەش تەواو بووە ئەمە کۆنفلیکسە باشە ماوە ئەو زەر چییە؟ ئەسێرکەین ئەمە شەکر وشتی بە پڕیان کردووە ئەمە ئاردەکە تەواو بوو ئارد دوێنێ هاتم پڕ بوو ئەوە تەواو بوو ئەم کچەش هەموین و شتی بە ئاخر دیارە بێ زەحمەت کۆمەنتە هەیە بۆم شەکر تەواو شەکر تەواو میوەکان لە خوا بەزیا بێ ماوە ئەمە دکومنتاری هێمنە لاوە لۆ فەرخە ئەوە هاتین بۆ مۆڵەکە من بزانین خەڵکی لێیە زۆر پڕە ئەلێرە هیچ شتێک تەواو نەبووە هەموو شتێک هەر پڕەکەنەوە هەر تەواو بێت لە ڕەفەکانە پڕیەکەنەوە ئەوانەش کە ئیشەکەن لە جێریدا ئەڵێن جارێ شتەکان تەواو نابێت لە شتێکی گەورەوە هەر پڕە بێتەوە ئەوەی پاستە تەواو بووە گاڵتاکەم ئەمەشیان پڕ کردو بۆ من یس خۆز شتمان کردی بە تەمانی بڕین بۆ شوێنێکی تر وانە چاوان بۆ داگا شوێنێکە
شتي مازن دورة مروشتوين بو تشاشن ام بو ستيركين حموش كان يعني بركو دو تو شو تو من البيت انت بويا اما زوشت ما نكري و هي طريقنو او هاتي نورمالي سيركم بازار سوبر ماركت حمي بربرا براستي يعني سويد يلاقي كورونا فيروس ومانينيا للجريدة أخوين موكا حمو ولاتك مكتب وحمو الشيك عندها خستوا زور باشا بي فيروس قبل لونا بيتو بس أم سويدية هيتش عندها نخستوا أو أنا خلقن بيني اللي دروا بجدي واري ناقرن يستا منو شوان هاتي نمالي تشيبكين يسار بوين بروين دري شوان حتاوي كي خوشا اوه فيش داخل درو بوين زور زور صغر مخاني عم سار دا اوه فاربينج ارض مخريبة بيش كيلو قرم مخريبة رابطي نية زانا بس خوشا ان شاء الله يعمل كمبا شي اتا Oh,